لەو کاتەوەی کە وتت تۆم ناوێ هێشتا شۆکم، پێم سەیر بوو کاتێ وتت بڕۆ و بەردە بەرۆکم. یاوە ماوەی چەند مانگە بێ ئاگام لێت بلۆکم، خەم وەهای دڵ سوتاندم شکاوە هەردوو چۆکم. سەیری حاڵم کاڵێی پیری دەست بەگاڵۆکم، من سەیدم خۆشەوێ بە شعرەکانی شۆکم. هەڵەش بە وێنەی خۆتە لە نێو هونەردا کۆکم، هەر کە مایکم گرتە دەست بەس یەکجار بۆی بکۆکم. شەخە لە دەنگم دێنم وەک دەمانچەی کڵۆکم، لە نێو سەختی هونەردا قەت دام نەداوە چۆکم. بە هیچ هێزێ ناکەوم بتەوم وەک بلۆکم، با سەرم لێکەنەوە گەر وتم ترسنۆکم. دایمە لە بەرنامەدان کەلیمە و شعری لۆکم، بە جەستە بچوک دیارم بە ئەقڵ و مێشکم وەکم. لە لای ئامانج یاخیمە من بۆ سەید بچوکم. دڵتەنگم لەو ژیانەی بەشم غەم و خەفەتە، دەمرم سەر دەنێمەوە ئیتر کاتی وەسیەتە. شێوەک و ئامانج یاخی لە مەرجی خۆی بمنەتە، باکم بە مردن نییە من ویژدانم ڕەحەتە. هەموو شتێک لە دنیا هەر نسیب و قسمەتە، ئەو دنیایم لەبەر چاو چەند هیچ و بێقیمەتە. هەر دۆستەکانی خۆمن لێم دەبن بە زەرگەتە، حەز دەکەم بەرامبەرم دڵیان پڕ عەسادەتە. بەعزێک هەست لە ژیانی من دەرد و بەڵا و عیلەتە، لەسەر هیچ و خۆڕایی دڵی بە من سەغڵەتە. ڕقم لە خەڵکی دووڕ و لە خەڵکی بێ سفەتە، شوکرانەی خودای دەکەم من نیتم مەوسوخەتە. شادی فەرەسی سیە ئەو دانیشتنە تایبەتە، ئەوەش خاڵە سەرەوەرە بەندەی وا لە خزمەتە. فەرهەنگانی ئاسکانی بەسام و بە هەیبەتە، بۆ ڕێبواری گەڵاڵی خۆشم دەوێ هەڵبەتە. کاک سەنگەری گەڵاڵی ئەشهەد و بلیمەتە، ئامانج یاخی بۆت دەڵێ لەگەڵ مامە هەڵمەتە. ساچی دەڵێ کاک هەڵمەت هیوای گەل و میللەتە، ئەو خوایە لێی بەدوورکا هەرچی خەم و عەسرەتە، هەرچی خەم و خەفەتە. ئەی بژی سەید. بژی خاڵە ئێمە. پیاواتە ژیانەوە بێ منەت بێ لە منەمان، پیاواتە ژیانەوە بێ منەت بێ لە نەمان. ئەبێ پێش مەرگ کەوی هەر کاتێ وتیان مەیدان. کوێر دەبێ ئەوەی لە هەق ترسا و چاوی تروکان، هەمیشە لە پێشەوە بێ منەت بە لە هەمووان. هەمووان دەزانن مارە خواردنی گشت هەڵۆکان، دەشزانن لاکە خواردنی کۆمەڵەی گشت ڕێوێکان. پیاو ئەو پیاوەیە کاتێ ڕاستگۆی و مەردی سەلما، کاتێ کەوتمە تەنگانە بەداخەوە زۆرێک لە دۆستەکانم دەرنەمان، بەداخەوە زۆرێک لە دۆستەکانم دیار نەمان. لە کاتی دەرکەوتنم بۆم کەوتنە چەپڵە لێدان، دوژمنەکەم نەیوێرا دڵم بکە بە نیشان. ناپاکی دۆستەکانی خۆم بوون کە پشمیان شکان، بە چاوی خۆمم بینی دڵ لە ڕیشاڵ کێشان. ئەگەر هەر کەسی لایە، ئەگەر حەقی هەر کەسم لایە وەتە نیشان، با بێ دەست کا بە چاوما بێدەنگ ئەبم لاسیان. گەر بە مردوویش سەید پیاو نەبووم لە زۆر کەسیان، با هەر کاتێ کە مردم لاشەم نەخەنە سەرشان. وەعد و کەلامی مەرد بێ دامەنێن لە گۆڕستان، لاشەکەم بسووتێنن یا بیخەنە زبڵدان. کەس وەک من لەو دنیای باندی و کز و مات نییە، بە نەفرەت بی زەمانە بۆ هیچ کەس وەفات نییە، بە ئاواتی هەر کێوی ئەو بۆت بە ئاوات نییە، لەگەڵ قەدەری خودای چارە و دەسەڵات نییە، دڵتەنگ مەبایە لەبەروەی سەروەتی دنیات نییە، ماڵ و سەروەتی دنیا هیچ کات بێ ئافات نییە، ئەوڕۆ ئەگەر نەبوونمی کەس دۆست و ئاشنات نییە، بێجگە لە خودای گەورە هیچ پشت و پەنات نییە، خەڵکی پشتت لێ دەکەن لە هیچ کوێ جێگات نییە، ئینسان هەمووی دەمریتن هەمووش لە یەک کات نییە. خۆش بە حاڵی ئەو کەسەی مەرگی بە قەبات نییە. هیچ شتێ لەم دنیای بە بێ مەسلەعات نییە، گەر بۆ مەسلەعات نەبی کەس بەلاش لە دوات نییە، کاک هەڵمەت بە ئاگا بە لە زۆر شت ئاگات نییە، کاتێک کەوتیە تەنگانەی کەس دۆست و ئاشنات نییە. ئەوەی پێت پێ دەکەنی دوژمنتە برات نییە. لە ماڵی خۆت دانیشە هیچ دەرد و بەڵات نییە، دنیا وەکو قومارە هەموو جارێ هات نییە، هەموو جارێ هەر کەیف و شادی و ئیسرعات نییە، بەندی فەرەسی سییە پێم نەڵێی وەفات نییە، قوربانت بم جابر گیان قەت فیز و هەوات نییە، هەر پایەدار بێ سەنگەر ئاگات لە برات نییە. لەگەڵ کاک هەڵمەت دەڵێم پێم نەڵێی وەفات نییە. هەر کەس دوو بەندی دانا ئامانج انسیبات نییە، کەس وەکو کاک هەڵمەتی لەو شغلەی قەپات نییە، کەس وەکو کاک ئاواتی لەو ئیشەی قەپات نییە، ئەوەش ئاواتی سیدی پێم نەڵێی وەفات نییە. ئەی بژی. ژیان کوردە ڕێ نادا بە دڵی خۆم شادی بکەم، سەید گوێ لە من بگرە با لەو بەندە باسی کەم، نەبووم بە گۆرانی بێژ هەتا منافەسە بکەم، هاتم وەک هونەرمەندێ منیش خزمەتێ بکەم، شەوانە لە ژوورێکدا مێشکی خۆم مەشغوڵ دەکەم، لەسەر یارم دەنووسم ئەو کاتەی بیری دەکەم، بۆ ئەوەی لە زۆر شتان دوور بم دانم لە ژوورەکەم، بۆ ئەوەی لە زۆر شت دوور بم دانیشتم ژوورەکەم، لە حزوری سەیددا بمبورێ ئەو قسە دەکەم، گەر مەبەستم سەید بێ خوا لاڵی کەی زمانەکەم، یەندەم نووسیوە دەسم دەناسێ قەڵەمەکەم، یەندەم نووسیوە دەسم دەناسێ قەڵەمەکەم، کێ مەیلیم نافەسەی بێ بمەوێ شێتی دەکەم، بێمنەتم لەم نافەسە بە سەعات بەند بانگەکەم، مەقسەدیم نافەسەم بێ وا ئەیڵێم شێتی یەکەم، وەعد هونەر سەنگەر بێ تا ماوم چۆڵی نەکەم، هەڵناسم هەتاوەکو گەر سەری پێشوەڕ نەکەم، بەڵام هەرگیز نایبینن من منافەسە بکەم، بەڵێنم داوە هەرگیز هونەر ناشرین نەکەم، بۆ شەڕە بەن نایفرۆشم شەخسیات و هونەرەکەم، بۆ خۆم مامۆسای خۆمم تا لەو بوارە ئیش کەم، بەڵام گەر لەگەڵ پیاوی وەکو تۆ یابان بکەم، پیاوێ وەکو سەید بێ وەعد درێغی نەکەم، هەتا بە ڕوح بمێنم بۆ خۆم خزمەتی دەکەم، من پێم خۆشە لە بەندا وەسفی بەرامبەر بکەم، نەوەک بۆ دەرکەوتنم مەوزوع بۆ خۆم دروست کەم، ئامانج یاخی ئوستازە شانازی پێوە دەکەم، کارەکانی دەبینم پێم خۆشە سەیریان دەکەم، سیسی تەلەفۆنی کرد سیسی تەلەفۆنی کرد وتی چاوەڕێت دەکەم، لەگەڵ ئامانج یاخیە هەردووکتان دەعوەتەکەم، وتم مادام سەیدە بۆ خۆم بچوکی یەکەم، ئا ڕۆڵێکم پێ بدە با ئەو ناوانە بانگ کەم. بۆ فەرەسی سیڵێم سەد بەندی بۆ بانگەکەم، بۆ سەروەری حاجیە بژی برا جوانەکەم، ئەوە بۆ کاک فەرحانە لەو بەندانە بانگەکەم، ڕێبوار گڵاڵیم لایە بە بەندان بانگەکەم، بۆ سەنگەر گڵاڵیە ئەمشەو درێخی نەکەم، شەمێران تەرخانیە نەمری برا. جوانەکەم. بۆ سەنگەر بەریتانی خۆم بچووکیان دەکەم. بۆ گۆرانی دامبیا ئەو کەلیمە بانگەکەم. سامان شێرزادم لایە بژی برا جوانەکەم. ئەوە بۆ مامە جابر ئەو کەلیمە بانگەکەم. بۆ جابر کونجینەی ئەو گۆرانیە بانگەکەم. شاوەیس گڵاڵی نەمرێ بژی برا گەورەکەم. بۆ دارا خۆشناوەیڵێم هەتا تەواوی دەکەم. ئای تازیەبار و ڕەشپۆشم دوور لە شادی و گۆڤەندم غەمبار و پەرێشانم خۆشیەکانیان لێ سەندم لە ژووری تەنیایمدا هەر دەڵێ کۆت و بەندم بە نەفرەت بن لەوانەی بەرگی شادیان داکردم هەر دۆستەکانی خۆم بوون گۆڕیان بۆ هەڵدەکەندم لە سایەی دۆستەکانم دایمە ڕوو لە خەرەندم سوێن بێ تاکو مردن بە تەنیایی پابەندم سەر بۆ هیچ کەس شۆڕ ناکەم خۆم دەناسم بای چەندم ژێ نادەم بە پارە و پول منم بە دڵ دەوڵەمەندم شادی پەرەستی سیا بە فەرمانی پابەندم جابری پونژینەی ناڵێم لەوێ دڵمەندم شادی دارە خۆشناوی دەیڵم گۆرانی و بەندم بۆ سوارە پێنجوێنیا دەیڵێم گۆرانی و بەندم لەگەڵ کاک هەڵمەت دەیڵێم ناڵێم لەوی دڵمەندم هەرچی کاک هەڵمەت دەیڵێ بە فەرمانی پابەندم. خۆت گەورەی. ئەی برادەر من قوربانی چاکە و پیاوەتیەکانت هەتا مابم قەرزارم بۆ چاکی و باشیەکانت بەڵام ئامان قەت ڕۆژێ نەکەی دەست مەدامانت بتەوێ پشتم تێکەی لە پێناو خۆشیەکانت نەمفرۆشی بۆ کەسێ بۆ بژێوی ژیانت تا سەر پیاو بی لەگەڵما دەبمە مۆمی شەوانت نایەڵم قەت بکەوی لە کاتی لێ قەومانت هەرکات پێویستت بێم بوو هەرکات پێویستت بێم بوو بۆت دەبم بە قەڵغانت بەڵام تخوا قەت نەکەی ڕۆژێ لە نێو ڕۆژانت بتەوێ لە پشتەوە بمشکێنێ زمانت بتەوێ لە پشتەوە بمشکێنێ زمانت ئەو کاتەی بەی جۆرێ دەردی نابێ دەرمانت سەد سڵاو بێ لە سیسی و لە خۆ و گشت دۆستەکانت. ئای یار و داد و بێداد ئای لە بەختی نەگریسم ڕۆژانی خۆش و ناخۆش هەمووی ڕۆیی لە خیسم لە خەمی دۆستی نامەرد دایمە ڕەنگ زەرد و سیسم کوان لە چێن لەو دۆستانەی داهاتن بۆ مەجلیسم ماستاویان بۆ دەکردم خۆیان کرد بۆ موخلیسم نیگبەتی شانی گرتوم ئەو ساڵ مەعت و موفلیسم کەس نایە بۆ سەردانم پێیان وایە ئیبلیسم با گشت دنیا بزانێ دژم بە خەڵکی دەست پیسم بە نەعەمەردا ناکەوم وەک بورجەکەی پاریسم باکم بە مردن نییە ئامادەی ژێر گوریسم ڕوو ڕەش بن لەو دۆستانەی لە ژیان دەبنە باعیسم لە سایەی دۆستەکانما قاچاغی دەست پۆلیسم من لە ژینم یاخیمە لە وەعتەی هەم نەگریسم نە عاشقی دیکززم نە عاشقی ماستیسم نە فێری کابۆی تەسکم نە عاشقی خەمیسم من کوڕی شارە زۆرم عەشقی مەڕی کوڕیسم عەشقی بەستە و عەیرانم عەشقی بزنی کۆریسم عەشقی تاخم و تفەنگم عەشقی کۆتر و لیسم لە مەیدانی هونەردا بەخۆم ناڵێم ڕەیسم من نە عەدنان کەریمم نە ئیبراهیم تاتلیسم من نە زیاد ئەسعەدم من نە تەنیا ئیدریسم شادی فەرەسی سیا دایمە بۆ تۆ موخلیسم لە شێیە هەژارە ڕەش ئاغای کۆڕ و مەجلیسم شادی کاک یوسفیا بۆ نەزانی موفلیسم یوسفی مام شێرزادی بۆ نەزانی موفلیسم بۆ برایم بڵباسی. دایمە بۆ تۆ موخلیسم لەگەڵ کاک هەڵمەت دەیڵێم ئاغای کۆڕ و مەزلیسم زاچی دەڵێ کاک هەڵمەت ئاغای کۆڕ و مەزلیسم. هەی لێم مەگرن کە بێدەنگم هەواڵی کەس ناپرسم بڕوا بکەم بێوەفانیم بەڵام تەنهام بێکەسم بۆ ڕاستی نەمدی کەسێ بێتون بیگرێ دەسم لە زۆرینەی دۆستی خۆم زۆر بێزارم وەڕەسم بە دڵ باشی خۆم پێم وت تۆ دنیای تۆ گشت کەسم کەچی فریوێکم خوارد تۆ بڕاندە دوو دەسم نامەوێ لەگەڵ ماوی بۆ ناوبانگ و بۆ ڕەسم هەر کاتێک کارت پێم بوو مەگریێ لە بەردەسم لەسەر ڕێگای شخصیاتی خۆم تا مردن حەرەسم مادە پەرست نیم زانا عەبدێکی خوا پەرستم منەتێکم پێت نییە قەت بۆت نایە جەرەسم گەر بزانم کۆتایە ژین و مان و نەفەسم گەر بزانم کۆتایە ژین و مان و نەفەسم.